بسم اللە الرحمن الرحیم بەناوی خوای بەخشندە و مێرەبان. بەداخەوە ئیمڕۆ شایەدی ناشتنی تەرمی جوانەمەرگ کاک ئاکۆین کە لە وڵاتی غوربەت و لە وڵاتی بەریتانیا لە شاری ستۆک کۆنترێن کە ئیستەش هێشتا هێلاکی ڕێگەی ماندووی کۆچبەری لە خانەوادەکەیان نەحساوەتەوە و غەمێکی و کۆسپایەکی قورس هاتە سەریان کە بە لەدەستدانی باوکیانە، بە لەدەستدانی هاوسەرەکەیەتی لایەن خێزانیەوە، لایەن مناڵەکانیەوە بێنازبوونیان و تیوباریانە. وەکو ئەیبین لێرە گۆڕستانی موسڵمانانە لە شاری ستۆک کۆنترین و ئەوەش ڕەوەندی کوردیە و موسڵمانانی مزگەوتی سەلاحەدین لە ستۆک کۆنترێن هاتوین لێرە ئەسپەردەیکەین و بە خاکی ئەسپێرین. یەعنی لێرە مەرگ هەمیشە ئەو پەیاممان پێ ئەدات کە شتێکە یادەوەریەکە کە نابێ فەرامۆش بکرێت و کە بێ خۆمانی بۆ حازر کەین. هەرچەندە ئێمە بیرەکانمان هۆشەکانمان لە شێوەیەکی تر و لە تەماحێکی تر و لە دید و تێڕوانینێکی کە، بەڵام ئەجەل و قەدەری خوای گەورە شتێک ئەڵێت و هەمیشە بەشێکی زۆر گەورە و هەمیشە ئەبێ فەرامۆشی نەکەین و خۆمانی بۆ ئامادە بکەین. بەڵێ بەداخەوە ئەم برایەش کە ئیسە ئەسپاردە ئەکرێت و ئەمشەو یەکەمین شەوی بێت لەناو گۆڕا بێت هەموو شتێکی لەبیر بووە، ئەوەی لەبیر نەبووە کە بێتە وڵاتی بەریتانیا لێرە مناڵەکانی یاتێ دەست قەدەر و بێنازیان ئەکات و بێباوکیان ئەکات. ئەو لە فکری داڕشتنی بارودۆخی کەیسی پەنابەری و پرسی پەنابەری و قۆناغەکانی پەنابەریا بوو، بەڵام ئەجەل و مەرگ یەخەی پێگرت و ئیمڕۆ لێرە شایەدی ناشتنی تەرمین بۆ هەمیشەی ماڵاوایی لە دنیای فانی کرد. وسلام علیکم و رحمە اللە برکاته. برایانی ئیماندارم القبر اول منازل الاخرە قەبر یەکەم ماڵی دوا ڕۆژمانە ئێمە ئێستا لە بینی دوو ماڵین ماڵێکی کاتی کە هەموو دنیای بۆ تەرخانەکەین کە ئاگامان لێرە نییە هاتوین بۆ ماڵێکی حەقیقی بە ئیمامی عوسمانیان وت ئەی ئیمام ئەی خەلیفەی سێمی مسلمانان ئەی ئەو کەسەی کە مەلایکەتەکانی ئاسمان شەرمت لێکات ئەی ئەو کەسەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ خەلیفەی یەکەم و دووەم جوڵەی نەکرد بۆ تۆ قاچەکانی جوان کۆ کردەوە لەبەر ئەوەی کە مەلایکەتەکانی ئاسمان شەرمت لێکا بۆچی کاتێک باسی ئاگری دۆزەخ کە بە 69 جار شۆراوەتەوە ئەمجا سار کراوەتەوە باسی بەهەشت ئەکرێت ناگری دڵت ڕاناچەڵەکێ بۆ باسی قەبر ئەکرێت ئەبکی ئەگری فەرمووی القبر اول منازل الاخرە قەبر یەکەم ماڵی دواڕۆژە و صندوق العمل ئەمە سندوقی عەمەلی ئێمەیە برایانی ئیماندارم ئەمە سندوقی عەمەلی تۆیە ئەکاونتەکە و لێرەوە دەست پێکات ئەگەر لێرە وتیان بەخێر بێیت تەوحیدەکەت جوان بوو ڕاست بوو دروست بوو ئیخلاصت هەبوو خواناس بووی خواپەرست بووی بۆ خوا ژیایت و بۆ خوا مردیت تا بەهەشتەکەی خوا پێشوازی و لێکەن ئەگەر حەساب و بۆ نەکرد نوێژ بۆ نەکرد حەڵاڵ بۆ نەخوارد ئەهلی مزگەوت نەبوویت دینداری نەکرد لە چکت ناکرد سەرپۆشت ناکرد سترێج لەبەرە کرد لێرەوە تێهەڵدان دەست پێکا تا جەهەنمەکەی خوای تەعالا. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. وا حسێبەکەن ئێمە بە گاڵتە و جاری و بە گۆترەبازی و بۆ یاری و لەعب و لەهو ئێمە دروست کردووە بۆ لای ئێمە نایەنەوە. فتعالى الله الملك الحق لا إله إلا هو. پەناگرم بەخوای تەعالا فەرمی پاکی و بێگەردی بۆ ڕەب العالمین کە ئەو ئیشە بکە نعوذ بالله. بۆیە الله سبحانه وتعالى بانگمانەکات يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. ئیمانداران خۆتان و ماڵ و منداڵ بپارێزن لە ئاگری دۆزەخ. لێرەوە دەست پێکا. Oh you believer, oh you mankind, fear Allah, fear God, be away from life and dunya, think about hereafter, day of judgment. One day you go back to Allah subhanahu wa ta'ala, will ask about everything. Allah بانگت ئەکات بۆ ئەو کەسانەشمە کە ئەم قەبرسانە لە بەردەستیانە پارەکە زانن چۆن وەرەگرن، پارەکە زان چۆن تەسلیمەکەن، نازانن بۆ ئەمرین. بینیتان براینە ئەو غورفە و ماڵ و ئەو کۆشکان چۆن دروست کردبوو؟ تەنانەت کۆنکرێتیان یا بەسەر ئەو برا بەڕێزەمان خوا عەفوی کە بۆی بارانی بەر نەکە. ئیشی ئێرەی ئیقامەی ئێرەی جنسیەی ئێرەی ژیانی ئێرەی ئاووهەوای ئێرەی ئەمان ژیانی ئەبەدیە سەرمەدیە بەس وا دەر نەچوو بۆ تاک تاکمانە ئەوەی کە ئێرە فریوی دا داوە و نایە بۆ مزگەوت و ئەهلی مزگەوت نیە لێرە پێی ئەڵێم لە خوا بترسێت با بگەڕێتەوە واللهی و باللهی و تاللهی خۆشت بێ و تورشت بێت وەکو ئەم پیاوە نەیەیتە ماڵی خوا ئەهلی ماڵی خوا نەبیت برامان نەبیت بە دینی ئیسلام حەساب بۆ اللە مان نەکەی سبحانە وتعالی نوێژت لەسەر ناکەین ئەو قەرەباڵغیەی کە بۆ ئەم برایە بەسراوە لەبەر نوێژەکانی بوو براینە ئێستاش قەرزارە ئەوەی کە تۆ هەتە و نیەتی لە ئیقامەت لە پارەت لە خانوت لە سەیارەت لە سەروەت و لە سامانت هیچی نەبوو ئەی بۆ ئەو هەموو خەڵکە کۆبووەتەوە خەڵکی ئەو شارانە هاتوون ئاپۆرەی جەماوەری موسڵمانانی موەحیدی شاری ئێمە و شاران خوا خێریان برسێ هاتوون لەبەر دینداری ئەو کوڕە لەبەر باشی ئەو کوڕە لەگەڵ چاکی ئەو کوڕە بۆیە هاتوون بۆ ئێرە بۆیە لە خوا بترسە و بگەڕێوە کچی یان کوڕی پیاوی یان ژنی گەورە یان بچوکی هەتە یان نیتە دەوڵەمەنی یان فەقیری وەرە تەوبە بکە و با بگەڕێینەوە حەسابێ بۆ ئەم ڕۆژە بکەین کە زاواکەی پێغەمبەری خوا بۆ دوو کچی ناویان ئەنا ذوالنورین خاوەنی دوو نوری جوانی اللە سبحانە وتعالی کە دوو کچی جوانی پێغەمبەری خوا من نێو ساڵ ئێرەیە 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 با ئێرەمان چاکەین براینە با ئێرەمان چاکەین پێغەمبەر صلی الله علیه و فەرمان رضی بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وجبت له الجنة ئەمە ئەو سێ پرسیارەی ناو ئەم گۆڕەیە، اصول الثلاثە، کە خوێندووتە. ئەو سێ ئەسڵەکەی دین، ئەو سێ بنەما و بنچینەکەی دین ئەمەیە، هەر کەسێ ڕازی بێ بە اللە پەروەردگاری بێت هاوار نەکاتە غەیری اللە، تەوحید بێ بە کەلیمەی لا الە الا اللە، خواناس و خواپەرست بێت و نوێژەکانی بکات و زەکاتی هەیە و لە خوا بترسێ و زەکات بات لەبەر فەقیرانی دەوروبەری خۆی و خزمەکانی خۆی. و ڕۆژووی مانگی ڕەمەزانی ساڵانە بگرێت لە کاتی ڕەمەزان نەڵێی گورچیلەم ئێشێت ئەی بۆ کاتی شووت و یاری و دووگۆڵی و دوانزە سەعات ئەخی داڵ بۆ داڵ بۆ تۆ گورچیلەکەو نایەشێ بەقوربان حەجەکەی ماڵی خوا ئەو هەموو سەفەرەمان کرد کوا حەجت کوا عومرەت هەر کەسێ ئەمانەی کرد اللە سبحانە وتعالی ئەفەرمێت دینەکەت ئەڵێ دینم ئیسلام بوو لە کوردستانەوە تا بەریتانیا دینی خۆم نەدۆڕان و نەمفرۆشت و لە بیرم نەکرد و لە یادم نەکرد سەیری ماڵ و مناڵم کە بە حیجابەوە خێزانەکە دێتەوە بۆ لای خوا و پێغەمبەری خوا لەوێش لەچکە دانانێت ئەهلی دینە کۆڵێ ڕیشت هێناوەتەوە بەلای پێغەمبەری خوا موحید گیان ئەهلی دین بەوە حەشرت ئەکەن دوای لێت دەپرسێت ئەی کێ سەروەرت بوو کێ پێشەوات بوو کێیە محمد صلی اللە علیە وسلم نوێنەری ئێمەیە پێغەمبەری ئێمەیە هەر کەسێ خۆشی بوێت خۆشمانەوێت هەر کەسێ ڕقی لێ بێت ڕقمان لە خۆی و حزبەکە و بنەماڵە و کەسوکار و هەموو عەشیرەت و دراوسێ و هەموو گردە و تەپۆلکەکانیەتی هەر کەسێ لەگەڵ پێغەمبەری خوا بێ لەگەڵمانایە هەر کەسێ لەگەڵ پێغەمبەری خوا نەبێ لەگەڵمانا نییە. ئەو ڕۆژەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە شەڕی ئوحودا نوری چاومانە ئەو دروشمانەی ئیسلام ئەو ئیسلامە وای لێکردین ئێمە بە ڕەحم بین لە ئەوروپا واز لە دینەکەمان نەهێنین لە منداڵێکی بچووکەوە کە بانگ ئەبێ بدرێ بە گوێی ڕاستە بانگ درا قامەتی بۆ نەکرا و نوێژی لەسەر کرا واز لە ئۆمەتەکەی پێغەمبەر ناهێنین. لە مناڵە بچوکەکانتانەوە ئێمە لەگەڵتانین ئیمانداران اللە لەگەڵمانە بێ سبحانە وتعالی تا ئەو قەبرە پشتان تێ ناکەین هەموو دنیا واز لەو دینە بێنێت ئەم جەماعەتە واز لەو دینە ناهێنێت هەموو دنیا پشت کا لەو دینە ئێمە پشت ناکەین لەو دینە بە فەزڵی خوای گەورە ئەوە فەزڵی خوای گەورە دووبارە ئەپاڕێمەوە لە اللە سبحانە وتعالی بە ناوە جوانەکانی اللە گیان ئەگەر تا ئێستا دوعاکانشمان قبوڵ نەبوو ئەم دوعایانەمان لێ قبوڵ کە بەو پەڕی ئیخلاسەوە بۆت یا ربی خوایە بەس لە تۆ ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانت بە سیفاتە بەرزەکان لەم برایەمان خۆش بە یا ربی ئەگەر ئێمە مایەی شەفاعەت نین لە قیامەت با ئەم شەفاعەتمان بۆ بکە یا ربی یا ربی سەبوری کەسوکارەکەی بە یا ربی ئەم پیاوە بە ئیمانداری هاتە ناومان و بە ئیمانداری ڕۆشتەوە یا ربی خوایە بە ئیمانەوە بیبەرەوە بۆ بەهەشتەکەی خۆت یا رب العالمین یا ربی خوایە اصحاب الیمین بێت یا ربی خوایە دەرگای بەهەشتەکانی لێ بکەرەوە وصلى اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.